سلاو خۆشەویستانیم لە وانەیەکی تازە گەڕامەوە بۆلان کە لەم وانەیەدا باز لە لەیبڵەکەین چۆن لە ڕێگەی لەیبڵێکەوە کێک کرێتەوە یاخود بۆ نە لینکی وێبسایتێک هەرچی وێبسایتێکە بێ ئەویان بە دڵی تا بەڵام پێشوی بچینە ڤیدیۆکە بە باشم زانی ڕکلامکاکە ڕێکانی گوڵکین کە ئەم ئەپە جوانەی درودووە ئەپی کوردگیفت ئەمە چیە ڕۆژە ڕیکلامە یا خوت فۆلۆکردنی فۆلۆکردنی ئینستاگرام لایکی پیجە یاخۆ سەبسکرایبی یوتیوبە زۆشتی تر لە ڕێم بەرنامەکری وە دوایەوە چی بکەی ئەتوانی کارتەکان کردی بۆ نەکە پلێسیێشنە ئێکس بۆکس ئایتونسە گوپلەیە فاسلینکە کارتی ئینتەرنێتەکان ڕۆز ئایکیوتر زۆربەی شتەکانی تر لە ڕێگەی ئەپۆتون ئەپە تەنها بۆ ئەندروید بەستە لە ماوەیەکی نزیکە ئیشەڵە بۆ ئایۆسیش بەردەستە بێت لینکەکەی لە دیسکریپشندا نێم هیوادارم هەموو داونلۆدی کەن ئێستا ژیان ڤیدیۆکەمان ئێستا ڤیژوەڵ ستۆریتان بکەنەوە نیو پرۆجێکت با بکرێتەوە نیو پرۆجێکت ئاها لێرە نەنووسن لینک لەیبڵ نەنووسم لینک لێ بەمزاییم بکرێتەوە ئەمە کرایەوە چی یەکەین ستار پشنەکە یەکەین بە سێنتەر سکرین اینجا لەسەرەوە لەسەرەوە کۆ ئەم ڕەنگەی دۆشیکەن بە وایت بە سپی ئەوە سپیتر بووە سای فۆنتەکەشی گۆڕن بە ئێن ئاردی بچوش کێرەوە ئاها ئەنووسین چی لێرە نووسین لەیبڵ تا لەیبڵێک دانێ ئەنووسین چی هەر بە ئاسایی بەخێر بێن بافشی گەورەتر کەم اینجا ئێستا چیە نووسین لینک لەیبڵ تا لینک لەیبڵ لەگەڵ لەیبڵە جیاوازە ڕەنگەکە چی جیاوازە ئێستا ئەمە بە بیگۆڕم بە ئێن ئاردی کەم بۆ دووان ئاها ئەنجا نووسم کلیک بکە کلیک ئەرە نووسم کلیک اینجا ڕەنگەکەی ئەگۆڕم ڕەنگەکەی شینە بە دڵی خۆم ئەیکەم بۆ نمون بۆ نمونە بە زرد ئەی زەر ناشرە زەر جوانە بەسەکە لە دواوەیە بگونجێ هەمان بە سپی دواوەیەکەین بە دوایسکاری ئەوەنە فۆڕم دواوەکەین بە گرەی گرەی ئەوەتەوە کلیک لێرە تەمە لێرە تۆین دەستکاری گەین ئەمەش کاتی لینکەکەیە ئەمەش ئەەکەم بە شینەکە ئاها لێرە چیەکەین دەبڵ کلیک لە کلیکەکە لینک لی بڵەکەمانە ئەم وەکوم لینک لی بڵە کلیشی لیەکەین ئەمان بۆ ئەنووسین چی پرۆسس پرۆسس لێرە ئیرۆرەکەینێ دەست ئێستا ڕاگرین تۆ پۆشین تیل فیکسس ئەنجاڵێ یو سیستم دۆت دیاگۆنسک کلیکەکەین و تا نا لێرە زیاوی یانی چی بۆ زیاکەین ئەوە یو سینک سیستم دۆت دیاگنۆستیک تا ئەنجا لێرە کە نەمان نووسی پرۆسس پرۆسس ستارت چکە دەست پێکردنی چی بێ کەوانە و دوین ئاها ئێستا نمونە تێکمان بۆ بکاتەوە ئەم ئەفەم با بۆ بکاتەوە من نیشی لینکەکەی کۆکەم تەوان لێرە دایانم هریشا سیمی وڵەوەکە دایخەرەوە ئێستا پلەیەکەم تاوانە وێست بی بە ئینتەرنێتەوە کۆ تا کلیک ئەو کلیکمان کرد ئێستا فەرموو بۆی کلیکسەر یەکسەر ئەپی کوردی بۆ کردنەوە تۆ هەر لینکێکی تر بێ
ئەتوانین بینووسی هەر چی ئەگۆڕین یەک دقه بەسەوە تەنها ئەوە گۆڕین لەو کەوانەیە شنووسی بە دڵی خۆ باشە ڕێ هیوادارم تەبانەمە بۆچی دیە بۆ نەتۆ داتابەیسێکە دروست کورێ یەک لە ئەخیرە دەرباری ئێمە یاتوانین بڵێ ئێمە لە فەیسبوک زۆر شتی تر ئەتوانین پی بکەیت. هیوادارم سودیەوەی بۆتان و تاوانەیەکی تر خواتان لەگەڵ بێت.